نەجیبە. وەی کا عوسمان. ئەڵێ بە قوڕنەکی لە زێڕ پێکردم و بۆ ئازریکێنی خۆ چی بۆ ئەڵێ پیاوت نەدیوە. ماڵەوە بێ کا عوسمان وەڵای دڵم بە بریەو نەما. دەبێ تۆزێ واش بێیتە ژوورەوە. یەکەم جارتە پیاو بینی وازی ڕێ کردووە. وەڵا بینیمە غەریبی مێردم. غەریب کێیە خەریکە دڵی پیس دەکەم. ئیش غەریب مێردمە خوا عەفوی کا 10 ساڵ لەمەوپێش عەمری خوای کرد. مردووە؟ ئەرێ وەڵا. ئەلحەم ئەڵێم الحمدللە خوا عەفوی کا. بێ یاخوا. ئەڵێم نەجیبە خان ئەوە مەشغوڵی چیت؟ وەڵا هیچ چێژ لێ نێم. ئەی دەی بۆ دانانیشی من بۆت لێ نێم. ئەی ئەی منتان بۆ چیە ناوە نا خۆم لێ نێم. ئەی دەی بە delivery بانگی ئەکەین. نا نا delivery بۆ چیە وەنیە خۆم خواردنە خەریکی خواردنم. وەڵاهی بۆ یەک شت هاتم زیاتر مەبەستم بوو ئەوە تۆپەی حەوزم ڕاناوەستێ. کە لە تەوقەم لەگەڵا کردیت دەس و پلتم بینی هینی زۆر بوو موو. وەڵای ئەوە ڕاستی بێ کاک عوسمانەوە 10 ساڵ لەمەو پێش کە خەریک مێردم عەمری خوا کرد ئەوە بۆ ماوەی 10 ساڵە بێ گوێزانم بەکار نەهێناوە ئەوەی ئێوەیە. گوێزانت بەکار نەهێناوە ئێ بەدیل هەیە؟ چیە بەدیلەکەی؟ شیلە. پشیلە؟ بابە شیلە. لێی ئێیت و لە پەڕۆیەکەوە یەک جار ڕایکێشی یەک تۆز ئازاریە و تەواو. ویی بەخوا زۆر ئێشیە نایەشێ. شتیکە هەیە نایەشێ. چی ترە؟ بەدیل هەیە شتێک هەیە نایەشێ. چیە؟ داڕوو. چی ئەوە داڕوو چیە؟ ئەوە هینی کوردەواریە لێی ئێی بەخوا لە هەرچی مووی پێوە بێ لە ئەلفەوە تایە هەمووی لێ ئەکاتەوە. ویی کاک عوسمان. بەخوا ئەو کا بە توور. دە واز نەبێ مام چێشتەکەم لێ نەم چی تێ کاک عوسمان. چیە بۆ لێرە بەساوی نازانم. وەڵاهی هەر حەزەکەم ماشاءاللە لێ بێ زۆر جوانی. نازانم کاک عوسمان نەم ئێشی بۆ گڕی گرتووە. ئەزانی چۆنە من هەر خۆم وام کەمی نابینم نەختێک دە تۆ مەرۆ جا ماگەی من هەر بێمە پێشەوە تۆ ڕاکەیتە دواوە. نازانم. بەخوا وا بڕا بە نێوە کلاس تا دیوارەکە دەبەم. نازانم کاک عوسمان گڕی گرتووە بۆیە چیە نازانم نەم ئێشی. من تەبیعەتم وایە جا ئەزانی چۆن من حەزم ئەکرد بلە ببینیت بلە چ کوڕێکە بەس ئێستا حالیەن لەبەر درگایە تانێ هەڕی کەرێکە بە چوار پێ ڕوا. ئەحترامی خۆم کرد. چیە وەکا ئاسمان بۆ ئاسوڕێتەوە نازانم. گوێم لە دەنگی بلە بوو تۆڵەی لەو سەقفەوە گوێمان پێ بگرێ. نا نا کەسی لێ نیە ئەوە گوێی خۆتە زرینگێتەوە کە ئاسمان. دە کە ئاسمان واز مەبە کێشتەکە لێرەیە. دە توخوا ها. نازانم کە ئاسمان. ئازانی چۆن من شەو پێش خەوتن حەزەکەم یەکێ هیقایەتم بۆ بکا. حەزت لە چییە؟ وەڵاهی تۆ کام حیکایەتە خۆشە لای؟ من حەزم لە سمۆرە سەریعەکەیە. ئی بۆ سەریعەکە؟ ئەخە دە حەزم لێتی. هەیە من زۆر حەزم لە هینە یا کیسەڵە خاوەکە یا 1001 شەو. نا حەزم نەوەڵێ نایزانم. دە تۆ کا عوسمان دە تۆ تۆزە نزیک بە نازانم. فێرتەکەم. ئی نازانم ئەوە چیە کا عوسمان؟ فێرتەکەم. مناڵەکان وەرە گڕی کرد. چی گڕی کرد؟ تەباخەکە گڕی کرد جا بەس نەبوو کوژانمەوە. تەباخەکە نەبوو. تەباخەکە بوو. وەرە باوکتان لابەن. تۆز بەس نەبوو فریا کەوتم. تەباخەکە نەبوو. بابا تەباخەکە. ماڵە بە قوڕ نەگیرێ عوسمان سەری لوتیڵی چەرخی سۆپەرە سوور بۆتەوە.